سبحان اللە ئەو خەڵکانەی کە ئەبەخشن ئەنی جاری وا هەیە کەسەکە سبحان اللە منەتێ زۆر زۆرەکە خوای تعالی طبعا لە قورآانی پیرۆزا فەرمی ولا تبطلوا صدقاتكم بالمن والأذى ئەنی سەدەقە و خێرەکانتان بەتاڵ مەکەنەوە بە منەتکردن بەسەر بەرامبەرا و ئازاری بدەی تۆ ئەبێ مەمنون ئەو بی کە ئەو زەکاتەکەت لێ وەرەگرێ چونکە ئەو فەرزی خوایە تۆ هەر ئەبێ بیدەی ئەگەر ئەو وەری نەگرێت چیەکەی کوڕێکی ئامۆزامان هەبوو لە ماڵی بابای ئەژیا لە ماڵی باپیری ئەژیا لە کفری ماڵی باپیری فەقیر بوون زۆر حاڵیان فەقیر بوون دراوسەکانیان سەرفترە و زەکاتەکانیان ئەدا پیان ماڵێ دراوسیان سەرفترەکەیان دابوو پیان پێنج دینار بۆ کاتە دیناری سوئیسری بوو من ئەمەی کە باسیەکەم لە نەوەتەکان بوو سەتای نەوەتەکان لە گرانیەکەیە پێنج دیناری سەرفتریان دابوویان یەکی یعنی یەکی دینار یەکیان بەرکەوت بوو پێنج نەفەر بوون لە ماڵۆ ئیتر وا ڕێککەوتبوو ئێوارە مناڵ یاریەکە بە یەکەوە ئەم ئامۆزای منیشە مناڵ بوو لەگەڵ مناڵێکی ئەوانە یاری کردبوو ئیتر بوو بە شەڕیان و دەمەقاڵێکیان تۆزێکیان دابوو لە یەکتری ئەیوت کابرا کابرا و یعنی ژنەکەی و مناڵ یعنی کچە گەورەکەی ئەمانە دەرچبوونە دەرەوە لەو کۆڵانە هەرایان نابۆ و تویان کاکە ئێوە بە سەرفترە و زەکاتی ئێمە ئەژێن لە ژیانیشیانا ئەو پێنج دینارەیان دابوو ئەو پێنج دینارەی سەرفترەکەیان دابوو ماڵی ئەو پیاوە ئێوە بە سەرفترە و زەکاتی ئێمە ئەژێن ئەدەن لە مناڵەکەشمان وتی باپیریشم دەرچوە دەرەوە وتی یعنی گوێی لێ بوو لە ناو حوشەوە دەرچوە دەرەوەتی پێنج دینارەکان دیارێکی پێنج دینارەکەدا وتی بڕۆ بۆیان بۆرو وتی پێنج دینارەکان بۆیان بردەوە وتی تخوا با ئەم منەتەشیان بەسەرمانەوە نەبێ وتی یعنی با بڵێین پیاوەکە با بڵێن پیاوی ئەو ماڵەوە نە بابەوە ئێمە با ئەو منەتەش نەمێنێت خوا ئەو پێش دەرشان بۆ بەرەوە هەنێ کەسێ ئاوایە یعنی هەنێ کەسێ شایستەی خێرکردن نییە ینی بەڕاستی من لە ژیانی خۆمان زۆر کەسم بینیوە ینی هینی کردووە ینی هەوڵی داوە خێر بکە هەوڵی داوە سەدەقە بکە من سبحان الله لێی نەکەوتووە چونکە زۆر چاوی لەسەر پارەکەی بووە زۆر دڵی لە لای پارەکەی بووە ئەنی بۆ نمونە ئێمە جاری وا مزگەوتمان خەریکی دروستکردنی مزگەوت بووین زەلام وا بووە وەعدی گەورەی داوە من ئاواتان بۆکەم و ئاو چەندی قەرزارن یعنی من وامەزانی بە دەفتەر پارە دێنێ بۆ خۆی لەوە دوا وەڵامی تەلەفۆنەکانیشمانی نادایەوە خۆی هاتە مەوزوعەکەوە یعنی بەبێ ئەوەی ئێمە زۆری لێ بکەین بەس لەوەدا وەڵامی تەلەفۆنەکانشی نادایەوە کاتی ئێمە ئینمانەکرد و خۆی لێ دزیەوە و ئەسڵەن خۆی لێ گێل کرد خەڵکی واش هەبووە کاتێ و هاتۆتە پێشەوە من وتومە لەوانەیە ئەمە 5هزار بە بە تەما بوومە 5هزار بدە بەڵام سەیرم کردووە ماشاءله پارەی باشی داوە و زۆر لە ئیشەکەی بەرەو پێشەوە بردووە یعنی بەڕاستی مەوزوعی بەخشین مەوزوعێکی ئەڵێ بە ڕیش نییە بە ئیشە ئاوایە جارێکیان لەناو بازاڕە تێپەڕیم گەنجێک یەخەی پێگرتم وتی مامۆستا بۆ مسابقەیەکی قورآن ناکەن لە مزگەوتە تا من هاوکاریتان بکەم و خەڵاتەکان بگرمە ئەستۆ منیش لە خەیاڵمان نەبوو مسابقەی قورآن بکەم وتم باشە زۆر باشە ئەتر فکرێکم بۆ دروست بوو فکرێکم بۆ دروست بوو ڕۆیشتمە مزگەوت جەماعەتی دەوروبەری خۆم کۆ کردو وتم با پێشبڕکێ بکەین بۆ ئەهلی مزگەوت بۆ ئەوەی دواتر خەڵاتەکانمان بۆ دابین ئەکرێ و شتێکی باشە و فرسەتێکە بۆ ئێمە دەستمان پێکرد مسابقەمان کرد نزیکە هەشتا تەلەبەمان هاتە پێشبڕکێکەوە بەشداریان تێدا کرد دوای ئەوەی کە مسابقەکە لەوە بوو کە زۆریشی تێ نەپەڕان لەوەیا بوو کە ئیتر بچین دیارەکانیان بۆ بکڕین چون بۆ لای وتم کاکەوە هاتووم بۆ مەوزوعی مسابقەکە دیارەکانمان بۆ بکڕی وتی دیاریی مامۆستا وتم بۆ ئەو دیاریانی کە خۆت باست کرد وتی وەڵاهی مامۆستا من ئەوەندە پارەم نییە دیارەکان بۆ تۆ بکڕم بەو شێوازە وتم کاکە مشکلە نییە تۆ هەر نیوەیشی بۆمان دابین کە هەر ڕبعێکشی بۆمان دابین کە با ئێمە شەرمەزار نەبین لە لای ئەو جەماعەتە وتی وەڵاهی مامۆستا گیان خوا کەریمە با بگێتە کۆتایەکە شتێکت بۆ بکەم ئیتر گەیشتە کۆتایەکە چوومە بۆ لای وتم کاکە هاتووم بۆ مەوزوعی دیاریەکان ئەوەی کە بزانم چیت پێ ئەکرێت وتی وەڵاهی بەداخەوە داوای لێبردنەکەم دامەتە جەماعەتێکی تر و تۆ دیارت نەبوو و دەنگت نەبوو ئەی وتم مەگەر ڕقەمی تەلەفۆن و لات نەبووتی بەخوا تازە دامەتە جەماعەتێکی تر بەشداری تێدا نەکرد بەڵام منی خستە سەر ڕێگاکە. الحمدللە پەکیشمان نەکەوت نزیکەی 750 هزار دیاریەکانمان کڕی دواتر خوای گەورە دابینی کرد و چەند مسلمانێکی تری بۆ نارد و دیاریەکانی دابین کرد هەتا لە مەوزوعی مزگەوتیشا مزگەوتێکمان نۆژەن کردەوە پارەیەکی زۆری تێچوو یەکێک لەوانەی کە پێی وتم خۆی یەقەی پێگرت وتی مامۆسا مەوادەکان ئەو مەوادانی کە زەروریاتە چەند مەوادێکی هەڵبژارد وتی ئەمانە هەمووی لەسەر من هەتا مزگەوتەکە تەواو بێ منیش وتم برا باشم ماڵت ئاوا بێ چەند جارێ تەلەفۆنم بۆی کرد جار هەر جارێ عوزرێکی هێنایەوە جارێکیان تەلەفۆنەکەی داخستە سەرما تووڕە بوو کاکە وازم لێ بێر و تەلەفۆنەکەی داخستە سەرما یەک دیناریشی بۆ سەرف نەکردن خۆشی منی ڕاسپارد بەڵام لە هەمان کاتیشدا خوای گەورە بێ ئومێدمان ناکا لەو کاتانەیە شەوێکیان تەواو وەزعمان ناسک بوو پارەمان نەبوو ئیشەکەمان خەریک و ڕاوەستا تەلەفۆنێکم بۆ هات وتیان تۆ مامۆستا زمناکۆی وتم بەڵێ وتی ئێستا دێینە بەر دەرگا هەندێ پارەمان هێناوە ئەمانەوێت بیخەینە ناو مزگەوتەکەوە من شوتم باشە کاتێک چاوەڕێم کرد تەماشا ئەەکەم هاتە بەر دەرگا وەنەوشەیەک وەستا و پیرەژنێکی تایە و بەتەما بووم وتم بەخوا ئەمە لەوە چێت 100 هزار و 200 هزارێکی پێ بێت وتی وڵا کەمێ پارەم بۆت هاورد و مامۆستا وتم باشە بەسەر چاوم تەماشاکەم ماشەڵا یەک دەفتەری هێنا یەک دەفتەری هێنا ئەتر من شوتم جارێ بوەستە با ئێمە لیژنەمان هەیە با لیژنەکە بانکەم و بە یەکۆ بۆ ئەوەی بزانین چەندێکمان لە جەنابت وەرگردووە تر لیژنەکەم بان کرد و پارەکەمان لێ وەرگرت بۆیە قەت ئەو کەسانی کە نیەتیان ئەوەیە کە شتێک دروستکەن لە پێناوی خوادا قەت پەکیان ناکەوێ بەڵام هەندێک کەسیش هەیە کە کە دێتە پێشەوە بە گوڕە گوڕ بەوە ئەوە حساب نییە بە کردار حسابە کردار شەرتە.